ڕێژەی بارانبارینی ئەمساڵی سنووری پارێزگای سلێمانی دوو هێندە و نیوی تێپەڕاندووە بەراورد بە ساڵی ڕابردوو، بەو پێی کە بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی و بوومەلەرزەزانی هەرێمی کوردستان ئاماژەی بەوە داوە کە تەنها ساڵی ڕابردوو 307 ملیم باران لە نێو شاری سلێمانیا باریوە، بەڵام ئەمساڵ تاوەکو ئێستا، واتە تاوەکو کۆتایەکانی مانگی سێ، هێشتا مانگی چوار نەهاتووە، 780 ملیم باریوە، واتە زیاتر لە دوو هێندە و نیوی ساڵی ڕابردوو. ئەمە وای کردووە کە شاری سلێمانی سەرچاوە ئاوییەکانی بوژانەوەیەکی زۆر بە خۆیەوە ببینێ کە وای کردووە هەم زێی دوکان، دەربەندیخان، پرۆژەی ئاوی هەم سەرچنار هەم قلیاسان ئەمانە وای کردووە کە بە شێوەیەکی گونجاو هەم سەرڕێژ بکەن و هەم وا بێت کە سەرنجی گەشتیاران و هاوڵاتیانی شاری سلێمانیش بەلای خۆیان ڕابکێشێت، چونکە ئاشکرایە هەمیشە شاری سلێمانی بەو پێی کە بەردەوام سروشتێکی سەرنجڕاکێش و گونجاوی هەبووە، بەردەوامیش بەهۆی ئەوەی کە هەندێک سەرچاوەی ئاوی سەرنجڕاکێشی هەبووە، ئاوی سازگار و ئاوی ڕەوان، وای کردووە کە بەردەوام جێی سەرنجی هەم هاوڵاتیان بێ هەم گەشتیاران بێ. لە هەمان کاتدا ئەم بارانبارینە بەپێی بۆچوونی شارەزایانی کەشناسی هەفتەی داهاتووش دەخایەنێ، بۆیە لە ئێستاوە کە بەرەو کۆتایەکانی مانگی سێ دەڕۆین و جەو فێنک و خۆشە و سەوزایی تەواو وەکو نەخشێک دەشت و دەرەکانی سنووری پارێزگای سلێمانی و ناوچە گەشتیارەکانی داپۆشیوە، وای کردووە کە بەشێکی زۆری هاوڵاتیانیش بیانەوێ گەشتێکی تایبەت ئەنجام بدەن، سەیرانە لەگەڵ دۆستان و ئازیزانیان ئەنجام بدەن، بۆیە شارەزایانی کەشناسی پێیان وایە کە ئەم بارانە دەخایەنێ، واتە هەفتەیەکی زیاتر پێدەچێت و ئامۆژگاری و پێشنیاریان بۆ هاوڵاتیان ئەوەیە کە جارێ پەلە نەکەن لە سەیرانکردن، بەتایبەت ئەو ناوچانەی کە ناوچەی ئاوین، بۆ نمونە ناوچەی دوکان بێ، ناوچەی دەربەندیخان بێ، ئاماژەیان بەوە داوە بەهۆی ئەوەی کە ئاستی ئاوەکە بەرز دەبێتەوە گەری هەیە تا ڕادەیەکی زۆر وەکو سەرکێشیەکی دەبێت، بەڵام ئەگەر ناوچەکان دوورە ئاون و ناوچەی یاخود بڵین سەوزایی و ئەم بابەتانن ئەوە لەوانەیە مەترسیەکە کەم بێتەوە، بۆیە هۆشداری کان ئاڕاستەی هاوڵاتیان کردووە کە پێویستە بە شێوەیەکی گونجاو مامەڵە لەگەڵ ئەم بارودۆخەیا کەن و پێشبینیشیان ئەوەیە کە شەپۆلەکانی بارانبارین بەردەوامیە بێ لە هەرێمی کوردستان بە گشتی و لە شاری سلێمانیش بە تایبەتی، واتە بەهاری ئەمساڵمان بەهارێکی تەڕ و بڕە بێ و بە دڵی هەم جوتیارانە بێ و هەم بە دڵی هاووڵاتیانیشە بێ، لەبەرئەوەی کە دوای ئەم بارانە دیاردەی سەرنجڕاکێش و گرنگی سروشتی ڕوەیات کە ئەویش بریتیە لەوەی کە دەشت و دەرمان هێندەی تر جوانتر و سەوزتر و قەشەنگتر و ڕەنگینتر دەبێ.